ئەمە قەرزی ئەو کاتێک کە قسەتان بۆکەم قەرزی ئەمریکا 22 تریلیۆن و 28 ملیار قەرزدارە. خۆتان توان ئەو نووسینە کۆپی بکەن و لێبدەنەوە یان بسن debt USA live، ئەتان داتێ بە هەر شتێک بیدەنە لای گۆگلە ئەتان داتێ، وە نەبێ شتێکی بزر بێت. باسی ئاسەواری بابلەکانتان بۆ ناکەم، ئەوەتە باسی ناو گۆگل کە لە ناو دەستی خۆتاندا دەری بێنن. 22 تریلیۆن قەرزدارە. باشە، ئەو 22 تریلیۆن و ئەوەندەیە، باشە، چەند ملیار و چەند ملیۆنی لە خەلیج وەرگرتووە؟ دامانە 500 ملیاری وەرگرت. ئەدی باشە، خۆ 500 ملیار هەموو ڕۆژێ وەرناگرێت، خۆ ئەوانیش ئەوەندە پارەیان نییە کە یەکێتی سعودی، ببورن، عربی سعودیە، سعودیا بەخۆی حکوومەتی سعودیا 222 ملیار قەرزدارە. باشە، 222 ملیار قەرزدارە. دوبەی وابزانم 225 ملیار قەرزدارە. ئەو ڕێژەم لە جێ کەوتە بەرچاو، بەڵام پیشان نادەن ئەوان، وەکو جێکانی تر نینە. باشە، 200، باش، ئەو ڕێژەیە ئەم پلاستەرە لەسەر برینی سەرەتانە چ عیلاجی و چارەسەری ئەو قەرزە سەر ئەمریکا ئەکات؟ ئەو ملیار و ملیۆنان کە وەرەگرێت، ئایا پلاستەرێک لە جێگای سەرەتانی بدەی نەخۆش سەرەتان ئایا چارەسەری کات؟ بێگومان چارەسەری ناکات. ئەمە عقل نییە. ئەمریکا تووشی سەرەتانی قەرز بووە بەڕێزان. بەخۆی ئەو ملیار و ملیۆنان کە باسەکەن وەڵڵای لە هاواری نایەن. بەخێوکردنی مەعسکەرێکە لە ناو خەلیجە یان با 100,000 200,000 جوندی بێنێ. ئەدی ئەو 155 وڵاتەی کە مەعسکەر لێدا ناوە، ئەدی ئەمانە سەر حسابی چێ بەخێو بکات؟ بە چەند ملیار بەخێوەکرێن؟ بە چێ بەخێوەکرێن؟ ئەدی ئەو قەرزەکە بزان لە سانیە سەریعترە، بزانە چەند زیاد دەکات، 137، 130، 48، بزانە لە سانیەکە پێڕا ناگەن. ئێمە چەند بە سەریع قسە بۆتان بکەم پێڕا ناگەم. ئەوەندە قەرزە دائیمە زیاد دەکات، دائیمە قسە لە هەر سیکۆندەیەکە، لە هەر سانیەکە 5418 دۆلار دێتە سەری. یعنی لە هەر سانیەکە 50 وەڕقە دێتە سەری. سانیەک لە یەک سانیە 50 وەڕقە قەرز دێتە سەر ئەمریکا. ئەدی باشە، کوا ئەو ساڕێژی برینەکانی خەلیج؟ کوا ئەو پینە پەڕۆیانێک کە لە خەلیج وەریەگرێت؟ ئەکو ئەو پارانی کە وەریەگرێت؟ ئەو پەریان بەس بەشی ژیانی ڕۆژانەیەکە، بەشی ئەو قەرزە ناکە. بەڕێزان، بابزان ئەمریکا بۆ هەموو قەرزی کەوتە سەرێ. بابزان ئاگادار بن. بۆیە ئەم مەوزوعانە بزانن زۆر لە بیر بۆچونەکانتان ئەگۆڕێ ئەگەر بە عقلەوە وەری بگرن. ئەگەر وەریش نەگرن بە لە چاوش کوردایەتی، ها ئەمە شیعەیە، ئەمە شوعیە، ئەمە ئەوەیە، ئەمە سونیە، ئەمە ئەوەیە، ئەم عقلە بچووکە با بینە دەرێ، با لەو عقلەوە سەیر بکەین کە ئێمە خاوەن بیر باوەڕش تایبەتی خۆمانین، ئێوەش خاوەن بیر باوەڕش تایبەتی خۆتانن. بەڵام ئایا چه لە دنیادا زەرەرەکە، لە قیامەتا چێ زەرەکە؟ ئەم بیر باوەڕی خۆم کە باسم کردووە، ئێم لەگەڵ خۆم ئەی بەمە ژێر قەبرە، ئێوەش لەگەڵ ئەو کەسانی کە دژی ئەم شتانەنە ئەبەنە ژێر قەرزە. ئەجە فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. خوای گەورە لە ڕۆژی قیامەتە محکەمەمانەکە لەسەر ئەو ئیختلافەی کە لە خوێندنەوەمان بۆ کێشەکانە یاخود لە بیر باوەڕ ئاینەکانە محکەمەمانەکات لە ڕۆژی قیامەتە لە بەو ئیختلافەی کە لە نێوان خەڵکیدا هەیە. سەیری کە بەڕێزان، ئەمە قەرزی، ئەمە ئاماری قەرزی ئەمریکایە، زۆر بە وازحی نیشانیدا لە ساڵ 1939 دەست پێکاتن کە کەمێک قەرزی کردووە، کەمێک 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 هەتاگا 2019 کە ئەو دەمێک کە قسەتان بۆ ئەکەم کە گەیشتە چەند؟ 22 تریلیۆن و 27 ملیار کە ڕسمەکەی گیراوگەن هە زیاد دەکات. قەرزی ئەمریکا لە کەیەوە زیاد دەستی پێکرد؟ لە کاتی حربی شەڕی ئەفغانستانەوە. سەیرکە، ئەمە شەڕی، ئەمە ئێرەیە، ئەمە 2002، 2001 کە شەڕەکە بەرامبەر بە ئەفغانستان دەست پێکرد. ئەلێرەیە، سەیرکەن، ئەوە لێرەیە هەتا 2019. سەیرکەن ئەم سوورە چەند بەرز بۆتەوە، چەند بەرز بۆتەوە. 2002 کە لێکوان ڕسمەکەی 2002 نووسێ، 2001 لە پێشەوی ئەو. سەیرکە، ئەلەوە ئەلێکوانە قەرزی ئەمریکا دەست پێ کردووە. ئەلێرەوە ها سەیریکەن دەستی پێ کردووە، چۆن بەرز بۆتەوە تا شەڕەکە بەردەوام بووە. کۆڵێ بۆ ڕیش هات، سمێڵیشی لەسەردانە لە ئەفغانستان و عێراق و سووریا تا ئەو دەمێک کە شەڕەکانی شەنە زیادی کردو زیادی کردووە تا گەیشتووەتە 22 تریلیۆن. قەرزی ئەو 15 ساڵی ئەمریکا بە قەدرای ئەو 100 ساڵی ڕابردووە کە قەرزی کردووە. یعنی خۆی قەرزی ئەمریکا لە ساڵی 1813ەوە دەست پێکات لەلایەن وەزیری دارایی ئەلکساندەر هاملتۆن کە لەسەر 10 دۆلارێکی ڕسمەکەی هەیە. ئەمە پیاوی کۆمپانیا بانکان بۆی کە قەرز بکاتن. کە قەرزی کرد، ئیتر 29 ویلایەتی ئەمریکا ئیفلاسی کرد بەو قەرزێک کە کردبووی لە ماوەی 30 ساڵدا. بۆ 30 ساڵ گەشەیەش زۆری کرد، بەڵام دوای ئیفلاسیان کرد بۆ قەرزەکە داتەکە. ئەمریکا کەوتە سەر ئەم سیکەیە، ئەم بە کۆیلایەتیکردنی قەرزە، هەتا ئەمڕۆ کە قسانەکەین لە 2813ەوە هەتا ئەو ڕۆکە حساب کە 10 تریلیۆنی لەسەر بووە. بەڵام لە ساڵی 2001ەوە تا ئەمڕۆ کە قسەی تاکەین 2019. 12 تریلیۆنی هاتۆتە سەرێ، یعنی 120 ساڵ بەرامبەر بە 15 ساڵ. 120 ساڵی ژیانی تەمەنی ئەمریکا، قەرزی ئەمریکا لە ماوەی 15 ساڵە 12 تریلیۆنی قەرز هاتۆتە سەرێ بەس لە شەڕەکانی ئەفغانستان و عێراق و سووریا. ئەدێ بۆم باس بکەن ئەم قازانجە چی بووە لە شەڕەکانی سووریە، عێڕاق، ئەفغانستان؟ بە ئامار قسەتان بۆ ئەکەم نەک بە پێم وایە. هەر وتم پێم وایە قسەم لێ وەرمەگرن. بەس کە بە دەلیل نیشانم دان کە توێژینەوە و لێکۆڵینەوەیە، ئەو کاتە بە خۆتان حوکم بدەن ئایا پێم وایەیە یان زانست و زانیاری و ئامارە. خۆتان هەرچی ئەدەن ئەم نووسینە بدەن لە گۆگلە ئەتان داتێت. لە ساڵی 39 تا 2019 حساب کراوە. بەس بزانە قەرزەکەی لە 2001 ەوە چەند قازانجی کردوە لە شەڕەکانی ئەفغانستان و عێڕاق و سوریایا ئازیزان خۆشەویستان وەڵڵاهی گاڵتەم بە هەندەک مەوزوع دێ وەڵڵاهی پێکەنینم پێ دێ وەڵڵاهی کە سەیری ئیخبار ناکەم بەڵام ئەگەر کەوتە بەرچاوم وەڵڵاهی پەرۆشی ئەو کەسانەمە کە گوێ لە ئیخبار ئەگرن وەڵڵاهی پەرۆشی ئەو کەسانەمە کە ئەیڵێنەوە پەرۆشی ئەو کەسانەمە کە لە قوتابخانە خوێندوێتیان بەو حیسابەی کە ئەڵمانیا و ئەوڕوپا و یەکێتی ئەوڕوپا و ئەمریکا دەوڵەمەندن زلهێزن لە کاتێکا ئەو قەرزەی سەریان سەری خواردوونە. ئەوە پەلەقاژەیتیان لە تاو پەلەقاژەی خۆیان سەیری کە پەلاماری هەموو جیهان ئەدەن ئەم قەرزە سەیری کە لە گۆگلە لێ بن ئەتانداتێ بزانە قەرزی ئەمریکا باش ئەدی ئەگەر وای کردووە چۆن بەخۆی هەڵەستێ گڕوپەکان دروست دەکاتن و ماڵی خۆی ئاگر تێبەر ئەدات لە کاتێکە ئەو ماڵێک کە بنیاتی ناوە بە قەرز بنیاتی ناوە و ئەو قەرزەش بداتە خەڵکانێک بەنزینیان بداتێ بەرەوەرە خانەکەم بۆ بسۆتێنن لە کاتێکە خانیکەشی ئەڕواتن و و هیچشی دەست نەکەوتوە بە ئامار بە ئامار سەیری کە ئەمەیە ئەمەیە نهێنیەکان ئەمەیە ڕاستیەکان ئەمەیە چەواشەکاریەکان کە دەرخواردمانەکە لە ئیخبارەکانە جا ئەبۆیە کە ئەگەرن لای خوای گەورە ئەڵێ تالله إنا كنا لفي ضلال مبين بەڕاستی ئێمە لە گومڕایەکی گەورەدا بووین هیچ شتێکمان نەئەزانی سەیری کە ئەمە ئەڵێ پێنج ویلایەتی گەورەی ئەمریکا کە لەژێر قەرزێکی یەکجار زۆردانە بە دەرەجەی کالیفۆرنیا 461 ملیار قەرزدارە، نیویۆرک 377 ملیار و نیو قەرزدارە، تێکساس 284 ملیار و نیو قەرزدارە، ئیلینۆیس 158 ملیار ئەوەندە قەرزدارە، فلۆریدا فلۆریدا 129 ملیار و تقریبا 130 ملیار قەرزدارە. ئەمە ئەمە خەریتەی ئەمریکایە، یەک دوو سێ چار پێنج ئەمانە کە لەژێر قەرزێکی یەکجار زۆردانە عەزیزانی من. ئەمە ڕێپۆرتاژی خۆیان ئەمە ئاماری خۆیان لە گۆگلە بۆم دەرهێناون وەڵڵای لە گۆگلە دەرم هێناوە زۆر ئاسانە ئەوەندە دوور نییە ناڵێم بڕۆم بۆ ئاسەوارەکانی بابل بابل سەیری کەن چ لەسەر دیوارەکان نووسراوە ئەڵێم لە گۆگلی دەستت ئەوە لە گۆگل لێ بدە ئەو نووسینە لێ بدە ئەداتێ ڕاستەکان بۆ دەرەکەوێتەوە لێکۆڵنەوە بکەن توێژینەوە بکەن تەلەڤیزیۆن بکوژێنەوە واز لەو هاوڕێیەکان بین کە کە وەکو خۆت بیرەکەنەوە با بەخۆت جیاواز بە بزان تا خۆت چی هەیە لە دنیا چ ئەگوزەرێ دنیامان ڕۆی بە قیامەتەکەمان نەڕوە ڕێژەی تەلاق زۆر بووە ڕێژە خۆکوشتن زۆر بە ڕێژەی نەخۆشی دەروونەکان زۆر بووە ڕێژە قەرز قەرز زۆر بووە بەدڕەوشتی زۆر بووە فاحیشە زۆر بووە حەشیش و تریاک زۆر بووە قومارخانەکان زۆر بوون هەموو لە ئەنجامی ئەو قەرزەیە حکومەت کە قەرزدارە ناچارە بە ناوی مافی ئافرەتە ئەبێ ئافرەت بێنتە دەرەوە بە ناوی مافی گەنج و ڕادەربڕین و لیبڕالی ئەبێ گەنج وا سەرخۆش و سەربۆش بکەن و حەزی لە جگەرە بوو حەزی لە مەشروب بوو حەزی لە مەلهە بوو حەزی لە مەساجە بوو حەزی لە خوێڕی خانە بوو حەزی لە هەر شتێک بوو لێگەڕێ بابا بەخۆی ئازاد و تەواو بۆت نیە بۆش ئەتو لێپێچینەوە بکە لە کوڕەکە و لە کچەی خۆتا تۆ ئیڕهابی تۆ تیرۆرستی تۆ دیکتاتۆری تۆ کۆنەپەرستی دەبڕۆ دەی نە گەنج ماوە لە ئەوڕۆپا لە لە هەموو جیهانە ساکە ئەوڕۆکە نە نە دایک و باو خاوەنی منداڵەکانی خۆیەتی نە منداڵ خاوەن دایک و باوکی خۆیەتی ناتوانانی زەواج بکە زەواج بکە یەکسەر تەڵاقە تەڵاق زەواجیش نەبێت زەواجیش بکەن منداڵ دروست ناکەن بۆ ژیان قوڕسەکەن لە ئەنجامی ئەو هەموو قەرزەی سەر حکومەتە، حکومەت ناچارە سوتەمەنی گران دەکات، کارەبا گران دەکات، ڕسومات زیاد دەکات، گومرگ زیاد دەکات، زەریبە زیاد دەکات، هەموو شتەکان گران دەکات. کابرای داماو، گەنجی داماو خۆ ئیشی دەست نەکەوتووە، کە ئیشەکەشی دەست کەوتووە بەشی تەنها یەک نەفەرەکات، بۆیە بەشی زەواج ناکات، بەشی منداڵ ناکات، بەشی ئەوە ناکات، بەبێ ئەوەی کە کەسی لەو پیلانە شارەزا بێت، نازانێت ئەمە گەورەترین دەرگای فیتنەیە ئەم قەرزدارکردنی وڵاتانە، ئاگاشیان لە خۆیان نییە. کاکە لە ئەوڕوپا لە ئەمریکا کابرا ئازادە چی لەبەرەکا چی ئەخوا، ئازیزی من کوا گەنجی ئەوڕوپا؟ ئەکوا ئەو کەسانی کە لە ئەوڕوپا و لە ئەمریکا ئەژن، ئەکوا چی ساحێبی خێزانی خۆیەتی، چێ ساحێبی گەنجە، چێ ساحێبی منداڵەکانی خۆیەتی، چێ ساحێبی ئاسوودەی دەروونییە؟ هەر خۆتان دەوروبەر خۆتان سەیری کەن هەر دێتە ئەوڕوپا یەکسەر ژنەکەی دۆڕاندووە یەکسەر مێردی دۆڕاندووە یەکسەر منداڵەکانی دۆڕاندووە یەکسەر تووشی نەخۆشی نەفسی بووە یەکسەر تووشی خۆکوشتن بووە ئەخر ئەوانە خۆ ئامارن خۆ لەبەر چاومان شتەکان ڕوو ئەدەن بۆ ئێمە وامان لێ بێ صم بكم عمي کەڕ و ڵاڵ و کوێر بن بەرامبەر بە حەقیقەتەکان نەزانین کە لە ڕاستیەکان نەکۆڵینەوە بۆیە خوای گەورە کە باسی جەهەنەمیەکانمان بۆ کا فەرمێ چی؟ وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. ئەگەر بەڕاستی ئێمە گوێمان ڕاگرت بایە لە حەقەتەکانمان کۆڵی باوە یاخود عەقڵی خۆمان خستبا گەڕ ئەرێ کاکە ئەو کابرای ڕاست دەکا یان درۆ ئەکات نابووین بە ئەهلی جەهەنەمە. بەس نا وەڵا ئەوە ئەوە بیر و باوەڕەکەی ئەو هالەیە ئەوە قسەکانی وایە ئەمە پشتگیرێکە لە فڵان کەسە. دە باش دە بخۆت لێ بکۆڵەوە دە بە هەر بە ئەو چەواشەکاریەوە بژین و بمرین ئەوجا چینە بەردەم خوای گەورە تاللە انا کنا لفی ضلال مبین بەڕاستی ئێمە لە گومڕایەکی قوڵدا بووین. بفەرموو خۆ ئەو ڕاستیەکانە هەموو لە ئاماری خۆیان یەک ئاماری عەڕەبی ئیسلامی بۆ نەهێناوەتەوە هەم ئاماری ئەوڕوپی و ئەمریکیکان بە خۆیەتیان باشە سەیری ئەم ئامارەکانە با درێژە پێ نەدەین سەیریکەن بە بۆ بۆ واکات ئەمە پرۆفسۆری ئەڵمانی بزان باسیمان بۆ کات. Dass jetzt China, Saudi-Arabien, Russland, Indien und die Hedgefonds in Panik die amerikanischen US-Anleihen verkaufen. سەیری ئەڵێ سعودیە، ڕوسیا، سین، هیندوستان، ئەڵێ ئەوانەی کە پشکی پشکیان هەیە لە کۆمپانیاکانی ئەمریکا و ئەمریکا ئەڵێ ئەفرۆشن لە بۆرسەکان ئەفرۆشن ئەفرۆشن بۆ بابزان لەبەرچی ئەفرۆشن ئەوەی کە هەیتیان دایان ناوە بۆ ڕۆژی ڕەش ئەیفرۆشن بابزان لەبەرچی. Weil Amerika seine Schulden auf 20 Billionen erhöht hat. لەبەر ئەوەی کە ئەمریکا قەرزەکەی زیاد لە 20 تریلیۆن تێپەڕاندووە. من باسی ئێستا ئەکات چونکە تۆ ئەگەر پشکێکت هەبێت لە کۆمپانیایەکە تۆ بزانیت کە ئەم کۆمپانیا ئیفلاس ئەکات ناچاری تۆ ئەو پشکەی خۆت ئەفرۆشیەوە بە کەسانیش ترە کە ئاگایان لەو مەوزوعە نییە بۆیە ئێستا ئەوان ئەبینی کە ئەمریکا ئیفلاسە بۆیە ئەوانیش ئەو پشکانە ئەفرۆشنەوە لەبەر کە ئیفلاسە باشە ئەمریکا زلهێزە بابا ئەمریکا چەکی وا هەیە چەکی وایە ڕاستە چی ئیلا قومبەلە زەڕی بەکاربێن ئەو دەتوانێت بێتە مەیدانە بەرامبەر ئەمریکا بەرامبەر بە ئێران چونکە ئەو بەرامبەر بە ئەبوو مەسعود زەرقاوی لە 2012 هەڵات و شەڕی پێ نەکرا لە شەر ئەفغانستانە دۆڕاندوێتی ئەو هەموو ملیارەی تێچووە و تا ئێستا هیچ قازاز نەکرد لە لە شەڕی سووریا و عێراقە بە هەمان شێوە کە هیچی دەست نەکەوتووە هەر هەمووی زەرەر کردو کە خۆتان بینیتان. باشە سەیرکە. Davon gehen alleine 9 Billionen auf Kosten von Obama. سەیرکە باس ئۆبامای کرد ئەرێ چونکە ئەم 22 تریلیۆنە بەس لە سەردەمی ئۆبامە 9 تریلیۆنی قەرز کردووە بۆ شەڕەکانی عێراق و سووریا لەگەڵ ئەفغانستانە بەس ئۆبامە بە تاقی تەنێک 8 ساڵ لەسەر حکوم بوو یعنی 8 ساڵ لەسەر حکوم بووە 9 تریلیۆنی مەسرەف بووە بۆ شەڕەکانی عێراق و ئەفغانستان و سووریا. ئەرێ تاخۆ ئەو دەستکەوتانە چێ دەستی کەوتووە؟ بۆ ڕیش هات نەک سمێڵیشی لەسەر دانا برژانگ و برۆکانیشی لەسەر داناوە ئەمریکا باش باش بزانن کە ئامارەکان خۆیان ئەدوێن و ئەمریکی و ئەوڕۆپیەکان خۆیان باسی ئەو مەوزوعانەکەن خۆشتان لە گۆگلە سەیری بکەن زۆر شتێکی دوور نییە مسن debt USA live ئەتان داچی بە چ بە چ زمانێک ئەیدەنێ مثلا ديون الحكومة الألمانية أو أمريكية أو عالمية هەمووی بدەن هەمووتان ئەداتی بە ئەڵمانی بە فارسی بە عەڕەبی بەس بە کوردە داماوەکەی خۆمان نیتمان ئێمە هە خەرێکی عەلەم و ئەمە کوردایەتی و نەک کوردایەتی حیزبایەتی حیزبایەتی و کوتلەبازی فلان و فلان بەس خەرێکی یەکترین ئەر ئاگامان لە عەڕەب و لە کورد و تورک و لە قەومەکانی تر هەر نەما بەس خەرێکی خۆخۆرینە. باشە ئەمە ئامارەکانی خۆیان بەس لە سەردەمی ئۆباما. Amerika ruiniert hat. Amerika steht vor dem Bankrott. ئەمریکا لە گەورە لە بەردەم گەورەترین قەیرانی دارایی دایە بەهۆی ئەو قەرزەی لەسەریەتی. Deswegen versuchen diese Firmen mit aller Gewalt alles zu verkaufen und auch die ganzen Länder. Das heißt, Amerika kommt in Geldnot und wenn sie nicht genügend in der Welt rauben können an Geld, sind sie pleite. بەڵێ بۆیە ئەوانە هەموو هەوڵەدەن بە هەموو شێوەیەکە ئەم پشکانەی کە لە حکومەتی ئەمریکا و لە کۆمپانیاکان ئەمریکیەتیان بفرۆشنەوە بۆیە ئەمریکا ناچارە کە هەموو وڵاتان بدۆشێتن و و پەلاماریان بدە بەتاڵانیان ببە چونکە ئەگەر وا نەکات ئیفلاسی کردووە ئەدی باشە کە ئەم وڵاتانە هەموو کەوتنە سەر چۆک ئێستاکە زۆربەی وڵاتەکان لە ژێر قەرزێکی یەکجار زۆردانە بە یەکێتی ئەوڕۆپاتەوە کە نیشانتان دەم ئینشاءاللە دەرسی داهاتوودا باشە ئەدی ئەو دۆشینەکەش نامێنێ ئەو قەرزێش هەر زیاد دەکات ئەدی ئەو کاتە چی ئەکات؟ ئەو کاتە ناچارە تەسلیم ئەبێت دەست بەرز ئەکاتەوە و ئیفلاس ئەکات. بۆیە ئێستا ئەمریکا لە بەردەم ئەم شتەدایە. لەسەرەوە زەختی لەسەرە لە ئەمریکیەکانەوە لە کۆمپانیاوەکان ئەبێ ئێرانیشمان بۆ دا بتەپێنی بۆ بگریت هەروەک چۆن ئەفغانستان و سودان و سۆماڵ و کوبا و عێراق و سوریا عێراق وانە چۆن گرتنت بۆ ئێمە ئەبێ ئەوها لە ئەوانەشمان بۆ بگریت. بەڵام ئەمریکا سەیری وەزعی گیرفانی خۆیەکە وەزعەکەی زۆر شەڕە نا توانای ئەو شەڕەی نییە ئێ خۆ ناشتوانێت قومبەلەی زەڕی لێ بدات ئیلا تاکە عیلاجی ئەوەیە چونکە ئەو بەرام بۆی سەلمێندراوە. لەوە تێگەیشتووە کە ئەو ناتوانێت شەڕ بکات لە کاتێک قەرزدارە و لە کاتێکە لە شەڕەکانی ڤێتنام دۆڕاندوێتی، لە شەڕەکانی ئەفغانستان دۆڕاندوێتی، لە شەڕەکانی سووریا دۆڕاندی، لە شەڕەکانی عێراق دۆڕاندی. هەموو چەکێکی بەرامبەر بەکارهێنان تەنها قومبەلی زەڕی مابوو لەگەڵیان بەکاربێنێ، ئەگەر هەموو چەکە لە فسفۆڕ و لە ئێف 16 و ئێف 22 ناپاڵم و هەموو شتێکی لەگەڵ بەکارهێنان قەتل و عامی کرد، ڕەشەکوژی کرد، ئەوجا توانی سەرکەوتوو بێ. ئێ باشە ئەوە بەرامبەر بە چەند گڕوپێکە نەیتوانی سەرکەوتوو بێ، چۆن بەرامبەر بە ئێرانێکی زلهێزە ئەتوانی سەرکەوتوو بێ لە کاتێکە ئەو هەموو قەرزەشی لەسەرە کە بەخۆتان بیستان بەس ئۆبامە 9 تریلیۆنی قەرز کردووە. کەواتە زەختێکی لەسەرە وەکو منداڵێک کەسێک لەسەر خۆیەوە ئیجباری بکە ئەبێ شەڕ بکەیت ئێوە منداڵە غیرەتی نیە یاخود توانای نیە یاخود بریندارە دەسەڵاتی نیە بەڵام لەسەر خۆیە زەختەکەی لەسەرە ئیلا ئەبێ ئەو شەڕەی بۆ بکات بۆ ئێران ئەگەر فەنزوێلا ئەگەر کۆریا ماوە ئەبێ ئەویشیان بۆ بگرێت هەروەک چۆن وڵاتەکانی تری بۆ گرتوونە لە کاتێکە ئەبێ بە قەرزیش بۆیان بکات بۆی کە ئەمریکا بە تەواوی بکەێتە سەر چۆک کە ئەمریکاش کەوتە سەر چۆک ئەمە گەورەترین قەیرانی ئابووری لە جیهاندا سەر هەڵئەدات لەلایەن بەهۆی ئەو قەرزە کەڵەکەبووەی سەر ئەمریکا و یەکێتی ئەوڕوپا و یابان و وڵاتە زلهێزەکان کە ئەڵێن زلهێزن.